هەموو یارییەکان ئەتوانی بوێرانەش نەبی بچیتە ناو یاریگاکە، بەڵام بڕیاردان لۆ ناو چوونە ناو یاریگای سکی تۆزێک زەحمەتە، چونکە لە کاتی داخل بوونت لۆ ناو یاری سکی سەرەتا دەبی شکست لە پێش خۆت دابنێی، خۆت لە خەستەخانە و ئۆکسجین و بن ئۆکسجین ببینیەوە. سوپاس بۆ خوا ساڵی پێرار توانیم پلەی یەکەمی سەر ئاستی عێراق بێنم، ئەویش ئەتوانم بڵێم خۆڕسکانە توانیم خۆم پێ بگەینم، ئەوەتە هیچ دەورەیەکی ئەکادیمیم نەکردە، بەڵام بوێرانەی خۆمان و هاوکاری یاریزانانی پێش خۆم توانین پێ بگەین. خۆشحاڵم کە ئەشبینم کۆمەڵێک لە یاریزانەکانی تیمەکەم شان بەشانی یاریزانە بیانیەکانن کە ئەبنە هۆی فۆکسی میدیا جیهانیەکانیش، بەڵام بەداخەوە ساڵی پار تووشی شکان بووم، لە شاخ کەوتم، پێم وایە جەنابیش لەوێ بوو، بەڵام سوپاس بۆ خوا ڕۆڵ ئەو ساڵ گەڕاینەوە ناو یاری سکی و یاریەکە یاریێکی پڕ سەرکێشیە، پڕ مەترسیە وەکو یاریزانێک ئەمە ئەگەر بەراوردێکی بکەین یاریسکی بەناو بە بەراورد هەر یاریەکی دیکە یاریی سەختە، چونکە هەموو یاریەکان ئەتوانی بوێرانەش نەبی بچیتە ناو یاریگاکە، بەڵام بڕیاردان لۆ ناو چوونە ناو یاریگای سکی تۆزێک زەحمەتە، چونکە لە کاتی داخل بوونت لۆ ناو یاری سکی سەرەتا دەبی شکست لە پێش خۆت دابنێی، خۆت لە خەستەخانە و ئۆکسجین و بن ئۆکسجین ببینیەوە، پڕ مەترسیە. بەڵێ، بەڵام یاریەکی زۆر زۆر چێژ بەخشە، یەکێکە لە یاریە تام بەخشەکان بەڕای خۆم، چونکە ئەم لەگە تۆپەڵە بەفرێنیش بکەم لەوانەیە تام لە بەفر ببینم، بەڵام بینەرەکانیش ئەبینم زۆر عەزیان لێیە، بەتایبەت فۆتۆگرافەرن نییە ئەمە لە ناو تیمی سکی، ڕۆژێک ئەیان بەی ڕۆژی پاشتر ئەڵێ کاکە سکی لۆ من بینن، ئەمیش یاریەکە ئەکەم.